ئەم کۆنفرانسە نوێترین و تازە ترین توێژینەوەکانی جیهانی تێدا باز دەکرێت و دەخرێتە ڕوو کە دەبێتە هۆی ئەوەی پزیشکانی کوردستان و عێراق سوودێکی باشی لێوەرگرتن و بێتە هۆی ئەوەی کە بتوانین لە داهاتوودا باشترین خزمەت و چارەسەری بە توژوانی شێرپەنجە پێشکەش بکەین. ئەو ئامارەی کە تا ئێستا هەیە وەلەو ساڵ تەواو نەبوو، ئێمە ناتوانین ئامارەکەمان بەراورد کەین بە ساڵی ڕابردوو بەر تا ئێستا ئامارێکمان هەیە لە 8000 نەخۆش زیاترمان لە کوردستان تۆمار کردووە. ئەو 8000 نەخۆشەش تقریبان لە 140 دانیشتوانی دەرەوەی هەرێمی کوردستانن، تەنانەت باکووری کوردستان و ڕۆژئاوا و ڕۆژهەڵاتی کوردستانیش نەخۆشیان لێرە هەیە. وەک وتمان هەولێر پایتەختی کوردستانە و شارێکی گەورەیە و زۆرترین دانیشتوان و ئاوارەیەکی زۆریشی تێدا بووە، زۆرترین ڕێژە لە شاری هەولێرە. زۆرترین جۆری شێرپەنجە لە ئافرەتانە شێرپەنجەی مەمکە لە پیاوانیش شێرپەنجەی سیەکانە، وەکو هەموو ستاندارێکی جیهانی.